عاشقن هەم نەستەلا کچانی گەڕەکیمە هەردەم لەسەر دەویانە ناوی من و ناوی حەمە. یەکیان چاوی لەسەرما لە لای ماڵی مەدایمە وا دەزانێ کەسێکم کەوا لە خۆ بایمە. بە هەموو کچ ڕازی نیم بۆیە بەگلەییمە بەڵام وەکو حەمانیم لەگەڵ شەش و حەفتیمە. بەس ئیمان با بۆ من بێ بۆ تۆ نازە و فاتیمە قوربانت بم زانیار گیان لە بڕۆ ئەلەو تایمە. مێوانی کاک ڕێدینم پشتم بە تۆ قایمە کاکە گیان پێنجیم ناوێت چاوەڕوانی دەیمە کاکە گیان پێنجیم ناوێت چاوەڕوانی دەیمە. کورە هات هات لێزمەی باران هات. ئافەرم ئافەرم. دەست و چاوت خۆش بێ کاک مەولود. تەواو ژنەکە هات. عەشق و پاڕانەوە ئەستۆ ئەساسی نییە چونکە کچی ئێستاکە کاری بۆ وەفا نییە. لێگەڕێی دەتفرۆشێ ویژدانی لەلا نییە چونکە ئەلەم سەردەمە عشق هیچ ڕاستی نییە. من زۆر کەسم خۆشویستوە سود و بەرەمی نییە من هۆگریان بوومە هیچ ئاگایان لێ نییە. بۆیە منیش لەمەودوا باوەڕم پێیان نییە ژیانی ئێمەی هەژار کاتەکی دیاری نییە. هەژاری و دەوڵەمەندی لە لای من نرخی نییە بۆیە منیش باوەڕم بە هیچ مرۆڤێ نییە. ئەوەی لەسەر زەمینە و ئەوەی لەژێر خاچیە بۆ کاک مەولود گەڵاڵی دێڵێمەوە گۆرانیە. پارەی ئەو شۆ باراندوە پارەی ئەو شۆ باراندوە دڵی من پاکی نییە ئەو دەیانەی کە ناردت هەمووی هی عەبادیە. هەمووی هی عەبادیە بۆ بەشدار و دانیە کاکە باشی لێ دەخۆین مژنە مارە کردیە کاکە باشی لێ دەخۆین مژنە مارە کردیە بەڵام ئەو شۆ نەسازم کاکە هەڵمەت دیار نییە. لە داخە هەڵمەت فارست ناردیە باش. تۆ مۆزەف منیش فەڕاش بەخێر بێی بەیانی باش وەکو تورکیا زاڵمی من لێت دەبمە دەمیرتاش. دەڵێی کۆنە بەحسیە کەوتومە دوای وەکو جاش بەخوای ئەمڕۆ چەوم هەیە بینیم کراوە شاباش. ئەوە تەمامە فارس زار بە زار لێتە فلاش هەر بۆ خاڵە زانیاری ناحەزت زۆر تێکڵاش. ئافەرم ئافەرم. دوژمنم لوت بەرزیە هات و هاوار و هەراش ناوی برادەران دێنم تەنیشتم و هی ئەولاش. چاوی منە کاک مەولود چاوی منە کاک حەماش دەڵێ بهێنە ناوم بەسەر چاوێ دینگیان باش. هەر موخلیسی نیعمەتم چاوت ماچ دەکەم قەرداش نابێ لە یادی بکەم کاکە حەمە و کاگەرەش بەندم کۆتایی نایە بە عەلاگە و بە فەرداش. ڕێگە نادەم جارێ تر تۆ بێ ناو ژیانم، لەگەڵ تۆ بەسەر نابەم کاتی بە فیڕۆدانم. ڕێگە نادەم جارێ تر تۆ بێ ناو ژیانم، لەگەڵ تۆ بەسەر نابەم کاتی بە فیڕۆدانم. چونکە هەر خۆم دەزانم کەوە چەندت گریانم، چونکە لە چاوەکانم فرمێسکت پێ ڕژانم. دڵی مات و بێدەنگت بە جارێ لێ هەژاندم، کڕوکە پیش کەوتوومە بە دایمە لە دابڕانم. لە عیشقی بێ وەفایی بێ سەروەت و سامانم، ئیتر دڵداری ناکەم وەسیەت بێ بۆ دۆستانم. ڕۆژێ دڵی خۆش نەبوو هەشت ساڵانی گریانم، بوویمە بابی سێ مندار بۆ یەک بینین نازانم. گەعدەی مامە نیعمەتە خۆم بە خۆشحاڵ دەزانم، لەگەڵ دانا سویدی هاوکاری کەلیمانم، بۆ کاک مەولود گەڵاڵی جێبدە لە وشەکانم، بمناسەوە بەشدارم لە تیری جافەکانم، بۆ کاک ڕێبین گەڵاڵی برای هاودەرد و ژیانم، 10 ساڵ لەگەڵ ڕێبین بم قەت ناڵێم پەشیمانم، دەستی مامە زانیاری دەیکوشم تا دەتوانم، چونکە پێوەی سەرسامم دێتن کەلیمانم، کاکە مەولود جێ لێ بێ جێ لێ بگرە دەزانم، ئەگەر شاباشم بۆ بێ دەوڵەمەندم دەزانم، ئەگەر شاباشم بۆ بێ دەوڵەمەندم دەزانم، بەخۆ دەزانی چییە کە دەڵێم کەلیمانم، قەت قەتەی وەرناگرم هەر عەشقی پەنجایانم، قەت قەتەی وەرناگرم من شێتی پەنجایانم. ئەو قسە بە شۆخێ بە قوربان بۆ خۆت هەموو شتێک. هێند ئامۆژگاریم کردی گوێت لە من نەگرتاوێ، خۆشت لەلای خۆت پێت سەیرە ئێستا کەتیتە داوێ. چی بکەم کە هەستت نییە هەر لەسەرت بوو چاوێ، مەکتەبتان وەک دیسکۆیە چی گەنجێتە کەڕاوێ. دڵی تۆ هوتێل نییە تەنها دڵت لە بەلاوێ، گیانەکەم مەلا دەکەی تۆ لە ناو گڵاسە ئاوێ. بەشدار جاف بە من دەڵێ سویدی تەعلیقان ماوێ، هیچ کەسێ گەورە مەکە لێرە بهێنی ناوێ. خۆی وایە. منیش دەڵێم بەسەر چاو چون بەشدارم خۆش دەوێ، بەڵام پێنجی ناوێتن ئەو هەر پەنجایی دەوێ، بەخوای ئەو دەیەی ناوێ بەشدار پەنجایی دەوێ. کوڕە بابە مەسرەف گرام و ژنەی دووەم بینم. زۆر خۆشە دارە توینێ گەڕەکی کرمانجەتی، لەو گەڕەکەی هەرباوە هاتو چۆ جیرانەتی. زۆر خۆشە دارە توینێ گەڕەکی کرمانجەتی، لەو گەڕەکەی هەرباوە هاتو چۆ جیرانەتی. سەردانیان گەرم و گوڕە بە وێنەی خزمایەتی، لە ڕۆژی لێ قەومانێ سەربەرزن لە پیاوەتی. بە هاواری یەکتر دێن دەنوێنن مەردایەتی، گچکە و گەورە و ناوەندی یەختیار و کەسایەتی. ڕێزی یەکتری دەگرن زۆر باشتر لە برایەتی، دڵسۆزی نیشتیمانن بە دوور لە حیزبایەتی. تەنیا گەڕەکی ملی لێ ماوە کوردایەتی، بە هەموو دنیای نادەم با بێمە نیهایەتی. بابم پەروەردەی کردم قەت ناکەم سوکایەتی، لە دارەی ئەو دنیایە هەیتم یەک سوکنایەتی. بەیاد دابێ کاک مەولود بە دوور لە ئافایەتی، لەگەڵ کاکەم مەولودی ئەمە هەیتمان برایەتی. کاکە نیعمەت گەڵاڵی قەت ناکەم سوکایەتی، هەزار بەندی بۆ دەڵێم دەیڵێم با برایەتی. لەگەڵ دانا سویدیم هەتا کۆتا و نیایەتی، ئەو شۆ بەندت بۆ دەڵێم نیمانە نیهایەتی. کاکە ڕێبین گەڵاڵی هەردەم تۆ برایەتی، کاکە ڕێبین گەڵاڵی لە گەردانە برایەتی، ئەو شۆ بەندت بۆ دەڵێم قەت نایەمە کۆتایەتی. 50 یەکم وەرگرتیا نایەمە نیهایەتی. کورە دێ دێ. سەبر گرە ئەو ڕۆڵە.